نیوە زیاتری تەمەنی لەگەڵ زەویەکانی دا بەسەر بردووە. ئێستا خەریکی دووبارە ڕوادنەوەی ئەو دهزار شەتڵێتی کە هەفتەی ڕابردوو بەهۆی سەرما و زوقمەوە لە ناو چوون. هەفتەی پێشوو شەتڵی تەماتەی چاندبوو، ئەمجارە دەیکاتەوە بە بیبەری تون و شیرین. ئەو دۆخە بەسەر زۆرینەی جوتیارانی ئەو دەڤەرەدا هاتووە. لە هەڵەبجەی تازە و دەشتی شارەزۆر هەتا ئەگەڕێتە هەڵەبجەی شەهید بە سێ ساعەت کاملیەوە بە دەشتی پێنجێنەوە تووشی زەرەر و زیانێکی ئێجگار گەورە بووین لە شەتڵە بەهاریەکانە، وەکو تەماتە، بیبەر، باینجان، شوتی، کولەکە، کاڵەک. جوتیارمان هەیە 40 دۆنم، ئێستا زەوی شوتی هەیە. ئەتوانن بە چاوی کامێراکەی خۆتان ببینن هەر دنگی کشی بۆ دەرنەچووە. هەمان من خۆم زۆر زۆر، من ئێستاەوە لە ماوەی دوو ڕۆژا 10000 شەتڵم لێداوە. نەو شتێکە سروشتیە نامێنێ، بەڵام کوشتوکاڵ بە درێژایی تەمەنی زەوی تۆ کوشتوکاڵت هەیە. ئەگەر کوشتوکاڵت هەبوو تۆ لە برسێتی ناترسی، لە قاتو قوڕی ناترسی، لە هیچ شتێک ناترسی. بەڵام ئەگەر تۆ حکومەت لێرە دەستێکت نەگرێ، خەمێکت لێ نەخوا، ئەی جوتیار چی بکە؟ ئەو زیانە کشتوکاڵیە لە کاتێکدایە کە لە گەرمیان وشکە ساڵی ڕاگەێنراوە و زۆرینەی بەروبووم جیا و زەویەکان وشک هەڵگەڕاون. لە شارە زۆریش لە ترسی وشکە ساڵی خەریکن بە ئاودان کشتوکاڵەکەیان دەهێڵنەوە. بێگومان ئەمە بوو ئەوانەی توانای دارایی و بیری ئاو و ترومپایان هەیە. جوتیاران بۆ ئەو نەهامەتی بەسەریان هاتووە ڕووی دەم و گلەییان لە حکوومەتی هەرێمی کوردستانە. 16 دۆن تەماتەمان کردووە، ئەوە تەماتەکەی هەر لێرەوە دیارە لە خواری خۆمانوێ. ئەو زخمە لێدا هەمووی فەوتان، هەم جارێکی تر چوین تۆمان بۆ کردی و جارێکی تر دامان ناوەتەوە. بەرهەمەکەی دواکەوێ حکوومەت ئەتوانێت بڕیاری تاریع بدا لەم کاتانە. حکوومەت ئەوایە ئێستا کۆبوونەیەکی تاریعی بکردایاست. ئەنجومەنی وەزیران بە سەرۆکایەتی کاک مەسوور کەاز هەست تا ئێستا کۆبوونێکیان نەکردو تایبەت بە کشتوکاڵ و بە جوتیاری کوردستان بەڕاستیوان بجێکی تایبەت دابنێن ئەو جوتیارانی کەوا زەرەرمەند بوون. هیچ نەبێ بتوانن بنەتەوەکان بەنەوپارەی تۆکان بەنە، زۆر ناڵێم. داواکاری و ئافاتە کشتوکاڵێکی شارە زۆرمان گەیاندە لای وەزیری کشتوکاڵ، بەڵام ئەو پێشتر ئەو بابەتەی نەبیست بوو. هەر بۆیە خستیە لیستی کۆبوونەوەکانی ڕۆژی دووشەممەی وەزارەتەکەیەوە. ڕۆژی دووشەممە ئێمە کۆبوونەوەی ئەنجومەنی ڕاوێژکاری وەزارەتی کشتوکاڵمان هەیە و لەوێ دەکرێت گفتوگۆی لەسەرەوە بکەین و بە پێی توانای وەزارەتی کشتوکاڵ ئەوەی کە پێمان بکرێت دوای بە دواداچوونی بابەتەکە ئەو کاتە بڕیارێک لە ئەنجومەنی ڕاوێژکاری وەزارەت بدرێت. خراپیان گرفتی گەوری ئەو زوقم مردن و دووبارە چادنەوەی شەتڵ و بەرهەمانە جگەل لە بارگرانی بۆ جوتیار کەمبوونەوەی بڕی بەرهەم و دواکەوتنی کاتی پێگەیشتنیانە. بەمانایەکی دیکە ئەمساڵ لە شارە زوور و دەوروبەری هەنار، شوتی، کاڵەک، تەماتە و هاوتەمەنەکانیان لە گەرمەی هاوین کە ڕەنگە دیسان گڕە و گەرما بیبات دەکەونە بازاڕەوە. دوای ساڵی 2003 و پرۆسی ئازادی عێراق زۆرینەی جوتیارانی کوردستان ڕوویان لە کەرتی حکومی و دامەزراندن کرد و گوندەکانیان بەرەو شارەکان بەجێهێشت. ئەم ساڵانی دوایی بەشێکیان گەڕانەوە سەر کارەکانیان. دوای ساڵی 2014 و دۆخی سیاسی نێوان هەولێر و بەغدا دیسانەوە لەگەڵ ئەو ئافات و بەڵا ناوبەناوەی کە دەدات لە بەرهەمەکانیان و لاوازی بازاری ساخکردنەوە خەریکە بۆ جارێکی دیکە جوتیاران لە زەویەکانیان ئەتۆرێنێتەوە. ئەرکان علی ڕووداو، دەشتی شارەزوور.